سڵاوتان لێبێ ئازیزانم هیوادارم تەندروست باش بن لە هەر شوێنێکی کوردستانن سڵاو لێ بێلن سڵاو لە تۆ لیندا چۆنی؟ سڵاو لە بینەرانی خۆشەویستی وای تەندروستیەکی باشتان بۆ خوازین هیوادارین لە هەر شوێنێکەوە بینەرمان بن هەر باش و تەندروست بن. بێگومان ئینجا ئەو شەڕەی کە ڕوویاوە ئەلەند هەموومانی پەرێشان کردووە جا هەر بۆ ئەو مەبەستە کورسات کەمپینێکی ڕاگەیاندووە بە ناوی یەک دەنگ بۆ ڕۆژئاڤا کە هاوکاری ئەگەیەنین بۆ خوشک و برایانمان لە ڕۆژئاڤا بە مەبەستی یارمەتیدانیان بۆی هەرنا بتوانین کەمێکی پێداویستەکانیان پڕ بکەینەوە یارمەتیان بدەین چونکە ئەبێت لە هەموو ڕووێکەوە یارمەتیان بدەین هەم لە ڕووی خۆپشاندان هەم لە ڕوویەوەی کە زۆر لە برایانمان چوون بۆ ڕۆژاڤا هەم لە ڕووی مادیەوە چونکە ئێستا زۆر پێویستیان پێمانە ئەلەند. بێگومان جا هەر هاوکاریەکانی ئێمە بە هەر بڕێک بێت تەنانەت ئەگەر بڕەکە کەمیش بێت دڵنیام بۆ ئەوان بڕێکی گونجاوە بێت و ئەتوانین بە هەموومان بە کۆی هەموومان بتوانین کە پێویستیەکانیان بۆ دابین بکەین چونکە بەڕاستی ئێمە زۆر کات خۆمان کە لە شارێکی وەک سلێمانی یاخود هەولێر، دهۆک یا هەر شارێکی تر کە لە شەڕ و کێشەوە دوور بین، جاری وا هەیە کە پێویستمان بە شتێک هەبێ ڕەنگە بە ئەستەم بتوانین پێی بگەین یاخود پێویستییەکی ڕۆژانەمان دابین بکەین. ڕاستە. جا خوشک و برایانمان لە ڕۆژئاوا لە ئێستایا بە ڕاستی پێویستیان بە ئێمەیە. ڕاستە. ئەوەی کە جێی دڵخۆشییە بە ڕاستی خەڵکی هەموو شارەکان، هەر چوارپارچەی کوردستان زۆر بەدەم ئەوانەوە ڕۆشتوون و زۆر هاوکاریان ئەکەن هەم جاری وا هەیە لە شوێنی خۆیانەوە هەم لە ڕووی ئەوەی کە بە لێشاو خەڵک ئەچێ بۆ هاوکاریکردنی ئەوان جا لێرەش ئەم کەمپینی کە ئێستا ڕێکخراوە ئەگەر بێت و بتوانین هەرێکێکمان لە جێی خۆمانەوە هاوکاریان بکەین ئەوە بۆ ئەوان زۆر زۆر باشە بێت و ئەتوانین لانی کەم هەم پێویستیەکانیان دابین بکەین هەم لە خەمەکانیان کەم بکەینەوە. ڕاستە ئینجا گەلی کورد گەلێکە ئەلەن کە بەردەوام دەستی هاوکاری درێژەکە هەتا بۆ دوژمنانیشی دەستی هاوکاری درێژەکە بەڵام ئەوزام لەو شەڕەوە فێر بووین ئیتر بەس یارمەتی خۆمان بین کەمێ خۆپەرست بین ئینجا بۆ مەبەستە ئەلەند هەواڵێکمان هەیە. جا ئەوەی کە جێی دڵخۆشیە لیندا ئەوەیە کە بەڕاستی ئێمە لە کەرتی تەندروستیشا ئەم بەیانیە بینیمان کە هاوڕێ و هاوکارەکانمان پزیشکانی سلێمانی ئامادەی ئەوەیان دەربڕیوە کە هاوکاری ڕۆژئاوا بکەن و بچن بۆ ئەوێ. ڕاستە بێگومان پزیشکانی خولاوە سەرلەبەیانی ئەوڕۆ کاتژمێر سەعات دە ئامادەیی خۆیان دەربڕیوە بۆ ئەوەی بچن بە ڕۆژئاوا و یارمەتی خوشک و برایانمان بن لەوێ جا بۆ ئەو مەبەستە لێدوانێکمان ئامادەیە هاوکارانم ئامادەیان کردووە با بێکەوە بینەری بین. ڕۆژئاوا ئەمڕۆ بە ڕۆژێکی زۆر زۆر سەختا تێپەڕە بێ، بە بۆنەی ئەوەی کە بوونی نەتەوەی کورد و مانەوەی نەتەوەی کورد بەندە بە مەوقیف و هەڵوێستی ئێمە لە ماوەی ڕۆژانی داهاتوو. ئێمە چ وەک پزیشک بێ، چ وەکوو هاونیشتیمانییەک بێ، وەکوو وەکوو کەسانێکی ئایندار بێ، وەکوو کوردێک بێ کە ئاووهەوای ئەم وڵاتە هەڵەمژین، چ وەکوو پزیشک یاخود کارمەندێکی تەندروستی بێ کە سوێندمان خواردووە گیانی هاوڵاتیان بپارێزین، چ جا گەر ئەو هاوڵاتیانە خوشک و برای ئێمە بن، ئێمە ئەرکدار کراوین بەوەی کە لە خزمەتی ڕۆژئاوا بین و لەم کاتە سەختەیا بتوانین ئەو توانایانەی هەمانە بە ڕۆژئاوای بگەیەنین بەڵکو بتوانین هاوکار بین لە تێپەڕاندنی ئەم دۆخەی کە بەرۆکی هەموو کوردی گرتووە. بۆیە ئێمە وەکو لیژنەی فریاکەوتنی ڕۆژاڤا ئەمڕۆ خۆمان ڕادەگەیەنین و لەگەڵ ئەوەشدا ئامادەیی خۆمان دەرەبڕین بۆ پاڵپشتیکردنی کوردانی ڕۆژاوا لە ڕووی پزیشکیەوە. بەڵام بەڕێزان ئەم کارە بە ئێمە بە تەنیا ناکرێ. ئێمە تەنها کەسانێکی پەرتەوازە نین، ئێمە لە حکومەتی هەرێمی کوردستان بەرپرسیارەتی ئێمە پێویستەکە هەڵگرێ. ئێمە حکومەتێکمان هەیە، هەرێمێکمان هەیە کە پێویستەکە ئاسایشی ئێمە دابین کا. کەسانێکی بێکەس نین، حکومەتیش ئەتوانێ ئەم ئەرکە بگرێتە ئەستۆ و دابینکردنی ئاسایشی ئێمە سەرەتاییترین مافی پزیشکانە و لەگەڵ کارمەندانی تەندروستی کە ئامادەن خۆیان بخەنە مەترسییەوە لە پێناو پاراستنی ڕۆژاڤا. بۆ ئەمەش ئێمە پلانێکمان ئامادە کردووە کە لەوانەیە ئەنجامدانی بۆ حکومەت کارێکی زۆر زۆر ئاسان و سانا بێ بەڵام بۆ ئێمە فرە ئەستەمە و بۆ ئێمە یەکخستنەوەی ئەم کارە فرە ئەستەمە چونکە ئەم کارە لە ئاستی خۆبەخشییا نییە بەڵکو کاریگەری لەسەر پەیوەندییە نێودەوڵەتییەکان و پەیوەندی ئێمە وڵاتانی دراوسێ بێ. وەکو خۆتان لەوانەیە باشتر بزانن ئێمە دەروازەی سمێلکامان هەیە کە باشوور و ڕۆژاوا لە یەک جیاکاتەوە. ئەم دەروازەی سمێلکا لە شاری لە شاری دهۆکەوە سێ سەعات دوورە بە سەیارە کە ئەگەر بە ئامبوڵانس ئەم ڕێگەیە ببری بە دوو سەعاتە بڕدرێ. لەگەڵ ئەوەیە سمێلکا خۆی 40 دەقە دوورە لە زاخۆ و سەعاتێ دوورە لە دهۆکەوە. شاری قامیشلۆ بۆ دهۆک سێ سەعاتە. شاری قامیشلۆ بۆ زاخۆ دوو سەعات و 50 دەقەی بە سەیارەی ئاسایی کە ئەگەر ئەم کاتانە بە ئەمبوڵانس ببڕێ کاتەکە نیواونیو یاخود دوو لەسەر سێی ئەو کاتە بێ کە بە سەیارەیەک پێویستەکا بیبڕین. کەواتە ئەکرێ ئێمە سیستەمێک دروست کەین کە کوردانی ڕۆژاوا. پێویستی پزیشکیان پێ بگا وەک چۆن خەڵکێک لە پێنجوێنەوە دێ بۆ سلێمانی و هاوکاری پزیشکی وەرەگرێ و ئێمە ئەز وەکو پزیشکان و کارمەندانی تەندروستی ئەزموونی ئەمەمان کردووە لەناو کەرتی سەحەیا ئەکرێ ئێمە لە سمێڵکا بنکەیەکی تەندروستی خێمەیەکی تەندروستی شتێک دروست کەین کە هەر کەسێک لە ڕۆژاوا پێویستی بە هاوکاری تەندروستی بوو بێتە سەر سمێڵکا لە ماوەی سەعات و نیوێکا لە قامیشلۆوە، ئیتر کە قامیشلۆ یەکێکە لە دوورترین شوێنەکان دوای حەسەکەیە، بگاتە سەر سنوور، سەیا پەنجای ئەو پێویستیانەی کە پێویستە بۆ مانەوەی لە ژیان ئەکرێ دابین کرێ، ئەوەی ئەمێنێتەوە نەشتەرگەری قورسە کە پسپۆڕانیان پێویستە کە لە ڕۆژانی پێشووە نوێنەرایەتی ڕۆژاوا چەندین جار داوای پسپۆڕیان کردووە چ لە دکتۆری نەشتەرگەری دڵ بێ چ لە دکتۆری مێشک و دەمار بێ بەڵام بەردەست نەبووە لەوانەیە ئەو خەڵکانی کە داوایان کردووە ئێستا مردبن بۆیە زۆر زۆر گرنگە ئێمە لەگەڵ ئەوەشا بەشی نەشتەرگەری لە ناو زاخۆ و دهۆکا دابین کەین تاوەکو ئەو کەسانەی لە سمێڵکاوە فلتەر ئەکرێن و پێویستیان بە نەشتەرگەریە ڕاستەخۆ ئاراستەی ئەوێ بکرێن و ئەم پلانە ئەکرێ لە ژێر چاودێری چەندین ڕێکخراوی نێودەوڵەتی و پزیشکیا بن تاوەکو هیچ وڵاتێکی ئیقلیمی بنیە بیانوی ئەومان پێ نەکرێ کە ئێمە هاوکاری سەربازان ئەکەین یاخود هاوکاری چەکداری ئەو وڵاتەمان کردووە و قەوارەی هەرێم نەکەوێتە ژێر مەترسیەوە بەڵکو ئەکرێ ئێمە لە ژێر ناوی داونیشانی پاڵپشتیکردنی ڕۆژئاوا و لە ژێر چاودێری چەندین ڕێکخراوی تەندروستی ئەو هاوکارییەمان بە جۆرێکین کە لەسەر قەوارەی هەرێمیش نەکەوێ بەڵام وەک وتمان ئەم کارە هەروا ئاسان نییە کە تەنها بە چەند خۆبەخشێ بکرێ بەڕێز کاک نێچیرڤان بارزانی بەڕێز کاک مەسرور بارزانی بەڕێز کاک مەسعود بارزانی بەڕێز کاک بافڵ تاڵەبانی بەڕێز کاک قوباد تاڵەبانی ئێمە پەیامی ئەم ئاڕاستەی ئێوە ئەکەین. ئەزانین کردنی ئەم شتە لەوانەیە لە زەرەری قەوارەی هەرێم بێت، چونکە ئێمە دوژمنانێک و وڵاتانێک هەیە لە دەوروبەرمان کە لەوانەیە ویستەکانی ئەوان دژ بەم ویستە بن کە ئێمە ئەنجامی ئەین. بەڵام دروستکردنی ئەم بنکە تەندروستییانە، دابینکردنی کەرستەی نەشتەرگەری لە نزیک سنوورەکان ئەکرێ خاڵێک بێ کە ئێمە لە مێژووە بتوانین شانازی پێوە کەین و مێژوو ڕەحم بە کەس ناکا. ئەکرێ ئێمە لەم سات و وەختەیا خزمەتێک کەین کە یەکگرتووی و یەکپارچەیی خاکی کورد پیشانەین و پێم وایە ئەو سەرکردانەش کە ناوم هێنان یەک بە یەکیان خەمی ئەم میللەتە و دۆزی گەلی کوردیان هەیە بۆیە چاوەڕوانیم هەیە و هیوادارم و دڵنیاشم لە ماوەی 24 کاتژمێری داهاتووە ئێمە یەکێک لەم لایەنانە پەیوەندیمان پێوەکە ئەگەر بە بەڵێ بێ و بە دروستکردن بێ پەیوەندیمان پێوەکەن ئەگەر بە نەخێریش بێ و بەوە بێ کە ئێمە لە وەکو هەرێمی کوردستان لەوانەیە زۆر زەرەرمەند بین لەم کارە ئەو کاتە ئێمە هەر لە لەوانەیە بەو جوابەش ڕازی بین بەڵام بە مەرجێک بەدەمەوە هاتن هەبێ و هەوڵی تەواوەتی هەبێ و لەبەر مەسڵەحەتی شەخسی ئەو بابەتانە نەبێ کە کارەکە وەلا بنرێ. بۆیە ئێمە داواکارین لە لایەنی پەیوەندیدار بەڵکو بتوانین ئەم خزمەتە کەین چونکە مێژوو ڕەحم بە ئێمە و ئێوە و میللەتی کوردیش ناکا ئەگەر لەم کات و ساتە بێ هەڵوێست بین. ئەلەند هەر وەکو ئەوەی بینیمان کە پزیشکانی خولاوە ئامادەباشیان تیایە بۆ ئەوەی یارمەتی ڕۆژاڤا بدەن هەر وەکو وتمان هەر یەکێک لای خۆیەوە بەپێی پیشەکەی خۆی و بەپێی توانای خۆی ئامادەیی تیایە کە یارمەتی ڕۆژاڤا بدات و یارمەتی خۆی بخاتە ڕوو. زۆر ڕاستە جا ئەمە بەڕاستی جێگەی شانازیە بەڕاستی جێگەی دەستخۆشیە بۆ پزیشکان کە ئەم هەڵوێستە جوانەیان هەبێ و ئێمە لێرەوە داوا لە لایەنی پەیوەندیدارەکەین کە بتوانن هاوکاریان بکەن چکا بەڕاستی دانانی سیستمێک کە هاوکاری پزیشکی بگەێنرێتە دەستی خوشک و برایانمان لە ڕۆژئاوا بەڕاستی ئەوە خۆی لە خۆیان هەنگاوێکی زۆر باشە دڵنیای لەوەی کە ئەتوانێت هەم ژیانی کۆمەڵێک کەس ڕزگار بکات هەم هەندێک حاڵەتی نەخوازرا و دوور بخاتەوە لێیان، چونکە بەڕاستی بەڕاستی لە کاتی شەڕ و ئاژاوە و جەنگا هەندێ جار بەرکەوتنی تەنها پارچە ئاسنێک ئەگەر بێت و لە کاتی خۆیا چارەسەر نەکرێت ڕەنگە گیروگرفتی زۆر مەترسیدار ڕاستە. دروست بکات. بێگومان ئەلەند، بۆیە هیوادارین، منیش داوا لە لایەنی پەیوەندیدارەکەم کە بەدەم داواکەیانەوە بچێت و بچن بۆ ڕۆژاوا و هاوکاری خۆیان پێشکەش بکەن. بێگومان. ئینجا هەواڵێکمان ئامادەیە. سەبارەت بە قەڵەوی ئەلەند. لیندا بەڕاستی ئێمە زۆر لەسەر قەڵەوی قسەمان کردووە ڕاستە. هەتاوەکو زیاتریش قسەی لەسەر بکەین کەمە چونکە بەڕاستی قەڵەوی هەر ئینسان هەر نەخۆشیەکی هەبێت قەڵەوی زیاتر ئەو نەخۆشیە خراپەکات بە نمونە نەخۆشیەکانی دڵ بە نمونە شەکرە بۆیە بەڕاستی شایانی زیاترە کە قسەی لەسەر بکەین و ڕێنمایی تەندروستی بڵاو بکەینەوە بۆ هاوڵاتیانی خۆمان لە باری قەڵەویەوە، بۆیە با پێکەوە ئێستاش بینەر و بیسەری ئەم هەواڵە بین. قەڵەوی هۆکارە بۆ لاوازبوونی خانەکانی مێشک. لە چوارچێوەی توێژینەوەیەکی نوێ زانکۆی هۆپنهانگ لە دانیمارک، توێژەران بەدواداچوونیان بۆ پەیوەندی نێوان قەڵەوی و توانستی خانەکانی مێشک کردووە. ئەنجامی توێژینەوەکە دەریخستووە، قەڵەوی لە ڕادەبەدەر. ئەگەری سستبوونی خانەکانی مێشک دوو هێندە زیاد دەکات و لە هەمان کاتیشدا بەرزبوونەوی فشاری خوێن دووبارە کاریگەریی بەرچاوی لە زیادبوونی ئەم مەترسییەدا هەیە. توێژەران دەڵێن، قەڵەوی بە تێپەڕبوونی کات دەبێتە هۆی زیادبوونی مەترسی لەبیرچوونەوە و لاوازبوونی یادگە، بەتایبەت لە کەسانی بەتەمەندا کە کاریگەرییەکی زیاتری لەسەریان دەبێت. بەگوێرەی دوایین ئاماری ڕێکخراوی تەندروستیی جیهانی، زیاتر لە یەک ملیار کەس لە جیهاندا بەدەست قەڵەوییەوە دەناڵێنن. جا ئەلەند هەر وەکو ئەبینین قەڵەوی دەردێکی کوشندەیە ئەنجا ئێمە پرۆگرامێکیشمان لەسەری کرد پاڵەوانێکمان هێنا بۆ ئێرە کە خۆی لە مناڵیەوە قەڵەو بوو ئینجا قەڵەوی کاتێک لە مناڵیەوە قەڵەویت زۆر زۆر قورسە کە خۆت دابەزێنیت و بەسەر خۆتا زاڵ بیت ئەم وتی کە خۆم دایکم و باوکم و هەمومان هەر قەڵەوین بەڵام خۆی و توانی بووی زاڵ بێ بەسەر خۆیان لە ڕێی ڕێکخستنی خۆراک و وەرزشەوە کێشی خۆی بە تەواوەتی دابەزێنێت و بیکات بە ماسولکە لە بری چەوری کە ئەمەش زۆر زۆر گرنگە چونکە کاتێک کە نەخۆشیەکت ئەبێت هەر نەخۆشیەک بێ نەخۆشیەکی دیاریکراو قەڵەویەکە ئەکرێ یارمەتیدەری ئەو نەخۆشیە بێ بۆی نەخۆشیەکە خراپتر بێت و زیاتر ئازارت بە و لە پیریشدا دووبارە زیاتر نەخۆشیەکان دەرئەخات بێگومان یاخود ئازاری جومگەکان کاتێک کە کێشت زۆرە کێشەکە زیاتر ئەبێ لەسەر قاچت و لەسەر جومگەکان بە گشتی ئەمەش کێشێکی گەورەیە کێشێکی گەورە و جا بێجگە لەوە لایەنی دەروونیش زۆر کات کاریگەری گەورەی لەسەر لایەنی دەروونی ئەبێ و زۆر کات کاریگەری گەورەی لەسەر کردارەکان و چالاکیەکانی ڕۆژانەشمان ئەبێت چونکە بەڕاستی زۆربەی پیشەکان یاخود هەر کارێک بێت لە ڕۆژانەیە کە هاوڵاتیان ئەنجامی بن پێویستی بە جوڵەیەکی زۆرە ئەمەش دووبارە بەهۆی قەڵەویەوە ئەکرێت گیروگرفتێک دروست بێ بۆ هاوڵاتیان بۆیە هەتاوەکو بیر لە گیروگرفتە تەندروستیەکان و کۆمەڵایەتیەکان و با بڵێین دەروونیەکانیش بکەینەوە کە قەڵەوی تووشی مرۆڤیەکات هێشتا ئەتوانین بڵین کەمان وتووە بۆیە ئێمە لێرەوە ئەڵین کە تکایە ئاگاتان لە خۆتان بێت لە ڕووی خواردن و لە ڕووی کێشی جەستە و لە هەموو ڕوویەکی ترەوە. ڕاستە ئەنجا ئەکرێ قەڵەوی ببێتە کێشەیەکی گەورە بەڵام کاتێک کە کەسێک ویستی هەیە قەڵەویەکەی کەم بکاتەوە یاخود کێشی دابەزێنێ پێویستە بە ڕێنمایی پزیشک بێت یاخود بە ڕادەیەک نەبێت کە خۆی ئەزیەت بات یاخود ئەو شتانەی ئێستا باوە قاوەیەک ئەیخوا یاخود شتێکە ئەیخواتەوە کێشی دابەزێنێ بەڵام لە ڕاستیە هەموو ئاوی جەستەی دابەزێنێت ئاوی جەستەی کەمەکاتەوە لە ڕاستیا لە چەوریەکە نابات بۆیە تکایە لە خۆتان شت بەکار مەهێنن کە ئەزیەتی تەندروستیتان بات بە ڕێنمایی پزیشک بە ڕێکخستنی خواردن بە وەرزشکردن بۆ ئەوەی کە تۆ تێ قەڵەوەکە دابەزێنیت و تەندروستیت باشتر کەیت لە ڕاستیە زیاتر لە قەڵەوەکە زیاتر ئەزیەتی خۆتەی بەڵێ کێشە دروست دەکەی بۆ تەندروستی لیندا ئەوەی کە لێرە گرنگە هاوڵاتیان بیزانن جەستە لە چەوری و لە ماسولکە و لە ئاو پێکهاتووە واتە ئەو کەسانی کە قەڵەون بە تەنها بەهۆی چەوریەوە مەرج نییە قەڵەو بێتن ڕەنگە بەهۆی زۆری ڕێژەی ئاو لە جەستەیاندا یاخود بەهۆی ماسولکەوە بۆیە لە کاتی کێش دابەزاندنە گرنگە کە ڕێنمایی و بەرچاوڕوونیان لەسەر ئەوە هەبێت کە ئایا چ شتێک لە جەستەیانا کەمەکەنەوە ئایا چەوری کەمەکەنەوە ئایا ئاو کەمەکەنەوە ئایا ماسولکە دابەزێنن بۆیە بێگومان پێویستە کە لە ژێر ڕاوێژی پزیشک و کەسی شارەزایە بێت تاوەکو دابەزینی کێشەکە گیروگرفتی تریان بۆ دروست نەکا وەک هەمیشە ئەوترێ کە مەرج نییە هەر کەسێک کە قەڵەو بوو ناتەندروست بێ مەرج نییە هەر کەسێکیش کە کێشی جەستەی کەم بوو تەندروست بێ. کاتێ باسی بەشەکانی جەستەت کرد سەبارەت بە قەڵەوی ئەوەم بیرهاتەوە زۆر جار ئەوانەی کە قەڵەون بۆی خۆیان پەڕێنەوە ئەڵێن ئێسکم پانە ئەوە زۆر سەیرە بەلامەوە خۆی ئێسک هەر ئێسکە ئێسک پانی بوونی نییە بەڵام ئیتر بەشەکانی تری جەستەیە کە قەڵەوە بێت هیوادارم دوور بن لە قەڵەوی اینجا هەواڵێکی ترم ئامادەیە ترمان ئامادەیە ئەلاند سەبارەت بە پەتی ددان اینجا با بێکەوە بیسەر و بینەری ئەم هەواڵە بین. توێژینەوەیەکی نوێ ئاشکرای دەکات، بەکارهێنانی پەتی ددان ئەگەری تووشبوون بە جەڵتە کەم دەکاتەوە. لە میانی نوێترین توێژینەوەی بڵاوکراوەی کۆمەڵەی دڵ لە ئەمریکا، توێژەران گەیشتوون بەو دەرئەنجامەی کە بەکارهێنانی ڕۆژانەی پەتی ددان ئەگەری تووشبوون بە جەڵتەی دڵ بە ڕێژەی 44% کەم دەکاتەوە، لە هەمان کاتیشدا مەترسی ناڕێکی لێدانی دڵ بە ڕێژەی 12% کەم دەکاتەوە. توێژەران دەڵێن ئەم پەیوەندییە ئەرێنییە دەگەڕێتەوە بۆ ئەوەی پاکڕاگرتنی دەم و ددان ئەگەری هەوکردن و نەخۆشییەکانی پووک کەم دەکاتەوە، ئەمەش مەترسی هەوکردنی درێژخایەن لە خوێندا کەم دەکاتەوە کە پەیوەندی بە سەرهەڵدانی جەڵتە و نەخۆشییە جۆراوجۆرەکانی دڵەوە هەیە. توێژەران جەخت دەکەنەوە لەوەی پاراستنی تەندروستیی دەم و ددان تەنها ڕێگری لە کلۆربوونی ددانەکان ناکات، بەڵکو پەیوەندییەکی ڕاستەوخۆشی بە تەندروستیی مێشک و دڵەوە هەیە. جا لەمەوە بۆمان دەرەکەوێت کە بەڕاستی پاکڕاگرتنی دەم و ددان شۆردنی دەم و ددان ئیتر بە فڵچە بە پەتی ددان بە هەر شتێک بێت تەنها سیمایەکی جوان بە دانەکان و بە ڕوخسار نابەخشێ بەڵکو ئەمانپارێزێ لە کۆمەڵێک گیروگرفتی تەندروستی جا لیندا منەوێ پرسیارێ لە تۆ بکەم لەگەڵ پەتی دانا چۆنی؟ وەڵایی ئەگەر بەڕاستی جواب بەمەوە ئەلەن من پەتی دان زۆر زۆر بەکار ناهێنم یانی نەم کردووە خوب ڕۆژانە بەکاری بێنم بەڵام ئیشی لەسەرەکەم کە ڕۆژانە بیکەم بەڵام بۆ ددان شۆردن زۆر مەزبوتم ئەبێ دوو ڕۆژ جار یانی ڕۆژی دوو جار بێ من ڕێک ڕۆژی دوو جار دانەشۆم. ئەوە شتێکی باشە بەڵێ هەوڵ بەڵام بە بۆ پەتی پەتەکە دانەکەش زۆر چاک بکە مەزبوت نیم وردە ئەگینا وردە. ڕاسان لێمان توڕە ئەبێ. ئەروەڵا لێمان توڕە ئەبێ ئینجا سڵاو و ڕێزمان هەیە لێرەوە بۆی. سڵاومان بۆ تێ ڕاسان هیوادارم دڵێ هیچ نەکا ئەگەر نەشمان کردبێ وەعدە پێین لەمەو دوایی کەین. ئینشاڵڵا ئینجا لەوە بۆمان دەرەکەوێ ئەلەند کە پەتی ددان یانی پێشتر هیچ کەسێک بیری لەوە نەکردۆتەوە کە ددان پێوەندی هەبێ بە جەڵتەوە بە دڵەوە پێمان وابە دوو شتی زۆر لە یەک دوورن بەڵام لە ڕاستیە بەکارهێنانی پەتی ددان پاکڕاگرتنی ددان ئەکرێ کاریگەریەکی زۆر گەورەی هەبێ بەسەر ڕوونەدانی جەڵتەی دڵ یاخود پارێزگاریکردن لە دڵمان و کاریگەری هەیە لەسەر چەند بەشی تریش کە لەوانەیە هێشتا نەدۆزرابێتەوە یاخود بێگومان. هێشتا ئێمە نەیزانین. جا لیندا بێجگە لە تەندروستی دڵ و مێشک کۆمەڵە توێژینەوەش کراوە لەسەر تەنانەت وەرزشوانەکانیش ئەو کەسانی کە وەرزش دەکەن بە تایبەتی یاریزانانی تۆپی پێ کە منەوە زۆر لەسەری خوێندوومەتەوە زۆربەی یاریزانانی تۆپی پێ بە تایبەتی لەلایەن یانەکانیانەوە گرنگی بە تەندروستی دەم و ددانیان دەیرێت و پزیشکی تایبەتیان بۆ دابین ئەکرێت ئەویش دووبارە ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە ئەکرێت هەر کلۆریەک یاخود برینێک یاخود جۆرێک لە هەوکردن لە دەمودانا دروست بێت دووبارە لە ڕێگەی خوێنەوە بگوازرێتەوە و بە جەستەیا بڵاو بێتەوە. بێگومان ئەگەری هەیە کە بگوازرێتەوە بۆ ماسولکەکانی لەشیشمان کە ئەمەش مەترسی لەسەر ماسولکەکان دروست دەکات و ئەگەری تووشبوون بە پێکانی ماسولکەیی زیاد دەکات. ڕاستە ئەنجا لەوەوە بۆمان دەرەکەوێت کە هەموو بەشێکی جەستەمان پێویستی بە پارێزگاری لێکردنە و پێویستەکە پارێزگاری لێ بکەین بۆ ئەوەی کە بەشەکانی تری جەستەمان سەلامەت بێت و تەندروست بێت چونکە هەمووی پەیوەندی بەیەکەوە هەیە و هەمووی بەیەکەوە بەستراوەتەوە بۆیە ئاگاتان لە تەندروستی خۆتان بێ پشکنین زۆر گرنگە خواردن گرنگە ئاو خواردنەوە زۆر گرنگە ئینجا تەنانەت لیندا با ئەوەشم بیر نەچێتەوە من لە ئێستا خۆشبەختانە لەم ساڵانی کۆتاییە جۆرێک لە تەشخیسکردن یاخود دەستنیشانکردنی نەخۆشی لەلایەن پزیشکەکانەوە بەکاردێت کە بە سیستماتیک یاخود بە بەش بەش ئەڕوات واتە کاتێک بۆ نمونە نەخۆشێک ئەچێتە لای پزیشکێک پزیشکەکە تەنها لەبارەی ئەو گیر و گرفتەی هەیەی بە نمونە گەر نەخۆشی دڵ بێت یاخود نەخۆشی بەشێک بێت لە ئەندامەکانی کۆئەندامی هەرس تەنها گرنگی بەوە نادات بەڵکو گرنگی بە ئەندامەکانی تریش ئەیات کە ئەمە پێوترێت differential diagnosis واتە وەک بڵێین تەشخیسکردن یان دەستنیشانکردنێکی گشتی کە ئەمە دووبارە سوود ئەگەیەنێت بە پزیشکان کە بتوانن زۆربەی گیروگرفتەکان بەیەکەوە ببەستنەوە و چارەسەری نەخۆشی پێ بکەن، جا خۆشبەختانە لە زانکۆی سلێمانیش لە ئێستایا ئەو پێشکەوتنە هەیە کە بە تایبەتی وانە دانراوە بۆ خوێندکاران کە بەم شێوازە هەڵسوکەوت لەگەڵ با بڵێین چارەخوازانە بکەن. ئەمە هەنگاوێکی گرنگە بۆ ئەوەی کە ئاسانتر دەستنیشانی نەخۆشی نەخۆشێکی دیاریکراو بکەیت. ئینجا ئەلەن سەبارەت بە تەوەری ئەمڕۆمان ئامارێکمان ئامادەیە بۆی بزانین کە ئامارەکان چیمان پێڵەن سەبارەت بە تەندروستی دڵ لە مناڵانە. ئینجا گەر هاوکارانم یارمەتیم بن گرافیکەکەم بۆ بخەنە سەر وۆڵەکە. ئەمڕۆمان لەسەر نەخۆشیەکانی دڵە لە ناو مناڵانە. ڕاستە. چونکە بەڕاستی منداڵان پایەکی گرنگی کۆمەڵگەن و ئێمەش وەک پزیشکان پێمان خۆشە کە بە تەواوەتی گرنگیان پێ بەین و هەوڵی پاراستنیان بەین. ڕاستە ئینجا نەخۆشیەکانی دڵ لە مناڵانا باوترین نەخۆشی زگماکین لە مناڵان و تازە لەدایکبووانە کە ئەمەش بەڕاستی هەواڵێکی ناخۆشە چونکە دیارە کە باوترین نەخۆشی کە لەناو مناڵانا باوە نەخۆشیەکانی دڵە ئینجا بەپێی ئامار لە هەر هەزار مناڵێکا شەش بۆ حەوتیان بە نزیکەیی نەخۆشی زگماکی دڵیان هەیە کە ئەمەش تا ڕادەیەک ڕێژەیەکە ئینجا زیاتر لە چوار ملیۆن منداڵی خوار تەمەن پێنج ساڵ توشبووی نەخۆشی زگماکی دڵن کە ئەمە ڕێژەیەکی زۆر زۆرە بەڕاستی چوار ملیۆن مناڵ لە خوار تەمەن پێنج ساڵ توشبووی نەخۆشی زگماکی دڵ بن ئامارەکان زۆر باشمان پێ ناڵێن بەڵام هیوادارم ئاگاتان لە خۆتان بێ بەڕاست بە تایبەت خانمان لە کاتی دووگیانیە پێویستەکە زۆر ئاگاداری تەندروستی خۆیان بن ئەجا چەند هۆکارێکی گرنگمان هەیە ئەگەر هاوکارانم یارمەتیم بن بۆ گرافیکی دووەم هۆکارەکانتان بۆ ڕوون بکەینەوە. بەڵێ جا لیندا لەمە سەیری هۆکارەکانەکەین ئەبینین کە زۆرێک لە هۆکارەکان کە باس کراوە تایبەتە بە خانمانی ئەو خانمانی کە لە کاتی سکپڕیان چکا بەڕاستی منداڵێک کە لەدایکە بێ توانای ئەوەی نییە خۆی سەیتەڕە بکا بەسەر تەندروستی خۆیا ئەگەر بێت و دایکی لە کاتی سکپڕیا پارێزگاری لە تەندروستی خۆی نەکردبێت جا لێرە بە گشتی هۆکارەکان سەیرەکەین هۆکارەکان بەداخەوە کە ئەڵێم زۆر باون لە ناو کۆمەڵگا بە نمونە ئێمە بابەتی جگەرە کێشانمان هەیە جگەرە کێشان زۆر کات لەلایەن خودی دایکی سکپڕەوە هەندێک کاتیش لەلایەن باوکەوە یاخود هەر کەسێکی تر کە لە چواردەوری ئەو دایکەیا بووبێت دووکەڵی جگەرە بەسەر ئەو دایکەیا بێت وەک ئەوە وایە خۆی کێشابێتی تەنانەت هەنێک توێژینەوە هەیە لیندا ئەڵێن کە کاریگەریەکەی ئەگرێ خراپتریش بێت لەوەی کە خۆی ڕاستەوخۆ بیکێشێت بۆیە داوا لە دایکان و باوکانەکەین کە بەڕاستی هەم ئەو غەدرە لە خۆیان نەکەن هەم لە مناڵەکانیان جا یەکێکی تر لە هۆکارەکان خواردنەوە کحولیەکانە کە بەداخەوە ئەویش زۆر باوە لە ئێستایا هەم بۆ خودی تەندروستی دایکەکە خۆی هەم بۆ مناڵەکەش ئەکرێت زیانێکی زۆری پێ بگەێنێت. لەگەڵ ئەوەشا بەکارهێنانی دەرمان بەبێ ڕاوێژی پزیشک. ئێمە چەند جارێک دووپاتمان کردووەتەوە لەم بەرنامە و لە بەرنامەی تریشەوە وتراوە کە دەرمان هەتا بتوانن تکایە بەبێ ڕاوێژی پزیشک بەکاری مەهێنن تەنانەت ئەگەر بێت و دەرمانەکە دەرمانێکی ئاساییش بێت. بە نموونە ئێمە زۆر کات هەندێک دەرمان هەیە ئەوەندە بەکارمان هێناوە وەک دەرمانی دژە بەکتریاکان وای لێهاتووە کاریگەری نەماوە. ڕاستە. واتە زۆر کات بۆی کە ئێمە چارەسەرێک وەربگرین بۆ نەخۆشیەکی ئاسان بە نمونە پەتایەک دەرمانەکان کاریگەریان نەماوە لەبەری ئەوەنە دووبارە کراونەتەوە بێجگە لەم حاڵەتەش هەر بەکارهێنانی دەرمان بەبێ ڕاوێژ خۆی لە خۆیا کێشەی تەندروستی دروست دەکات. جا ئەلەن یەکێک لە کێشە گەورەکانی جیهان دروستبوونی بەرگرییە بۆ ئەنتیبایەتیکەکان کە خەڵک بە تایبەت لە کوردستان بەداخەوە ئەنی ئەتوانن بەدڵی خۆیان هەر دەرمانێک بیانێ ئەنتیبایەتیکەکان بیکڕن کە ئەمە کێشە دروست دەکات بۆ ئەوەی کە بەرگری دروست دەکەن وای لێت بە هیچ ئەنتیبایەتیکێک باش نابن بەداخەوە. لە پاڵ ئەوەشا نەخۆشی شەکرە یەکێکە لە هۆکارەکانی تر بۆ دروستبوونی نەخۆشیەکانی دڵ لە مناڵانا کە بەڕاستی ئەمە کە ئەڵێین نەخۆشی شەکرە تەنها نەخۆشیەکە ناگرێتەوە بەڵکو خواردنی زۆری شیرینی و ئەو بابەتانەش هەر ئەچێتە ناو ئەم پێوەرەوە. دووبارە قەڵەوی جا ئێمە هەرچەند باسی قەڵەوی بکەین هێشتا هەر کەمە. دووبارە قەڵەویش هۆکارێکی ترە بۆ دروستبوونی ئەم نەخۆشیانە لە مناڵا. بەرزە فشاری خوێن، پیسبوونی ژینگە، جا پیسبوونی ژینگە خۆشەویستان بەداخەوە کە ئەوە بە گشتی زۆربەی وڵاتانی جیهانی گرتۆتەوە. بەدەر لەم نەخۆشیەش زۆر گیروگرفتی تری تەندروستیمان بۆ دروستەکا لەوانەش نەخۆشیەکانی سییەکان، نەخۆشیەکانی شێرپەنجە. ئەکرێت پیسبوونی ژینگە هۆکار بێت بۆیان و لە پاڵ ئەمەشا تەوەری ئەمڕۆمان کە ئەمڕۆ لەسەر نەخۆشیەکانی دڵە لە مناڵاندا ئەکرێت دووبارە پیسبوونی ژینگە. هۆکار بێ بۆی. کۆتا هۆکار کە بمانەوێ ئەمڕۆ باسی بکەین بەدخۆراکییە، خۆراکی خراپ، خواردنی خراپ. لیندا لەگەڵ خواردنا چۆنی؟ ئەمڕۆ من پرسیار زۆر لەگەڵ تۆ کەم. لەگەڵ خواردنە پێشتر زۆر باش نەبووم فاستفود و ئەمانەم زۆر خوارد بەڵام لە ئێستایا باشە ینی فاستفود کەمە خۆم زیاتر هەوڵێم خواردنی باش بخۆم جا یەکێک لە خاڵە زۆر گرنگەکان خواردنی جپس و کێک و ئەمانەم زۆر کەم کردوێتەوە کە بەڕاستی زۆر کاریگەری لەسەر داناوم هەم لە پێستم هەم لە شێوازی ژیانم زۆر گرنگە بەڕاستی ئەوانە کەم کەنەوە بە تایبەت مناڵان زۆر حەزیان لێە هیوادارم دایک و باوکان نەیەڵنەوە نەبی خۆن. بێگومان بێگومان ئەمانە هۆکاری گرنگن کە لەوانەیە ئێمە ڕاستەوخۆ کاتێک ئەم شتانە ڕاستەکەینەوە لە ژیانی خۆمانە لە خەوتن و لە خواردن و ئەو بابەتانەوە ڕاستە لەوانەیە ڕاستەوخۆ هەستی پێ نەکەین بەڵام بە تێپەڕبوونی کات گۆڕانکاریەکان ئەبینین و بەتایبەتی لەگەڵ هەڵکشانی تەمەنا لەگەڵ بەرزبوونەوەی تەمەن و پیربووندا گۆڕانکاریە گەورەکان دەرەکەون. بێگومان. جا بۆ ئەوەی کە زیاتر باس لە نەخۆشیەکانی دڵ بکەین لە مناڵانا میوانداری دکتۆرێکمان کردووە بەڵام پێش ئەوە وچانێکی کورت وەرەگرین و لەگەڵمان بن. دووبارە سڵاو ئینجا ئەمڕۆ باسی نەخۆشیەکانی دڵەکەین لە مناڵانە ئینجا بۆ مەبەستە میوانداری دکتۆر ئاسۆ فایەق پسپۆری وردی نەخۆشیەکانی دڵی مناڵمان مناڵانمان کردووە دکتۆر بەخێر بیت دکتۆر ئەمەوێ ڕێک لەوە دەست پێ بکەم نەخۆشەکانی دڵ لە مناڵانە چی و چی ئەگرێتەوە؟ بەڵێ نەخۆشیەکان دوو جۆری ڕئیسین جۆرێکیان پێ وترێ زکماک جۆرێکی کەیان پێ وترێ وەرگیراوەکان زکماک واتە ئەو مناڵە لە ناو سکی دایکە هەرچ کێشەیەکە کە دروست بووە لە ئەوەڕ چەند هەفتەی سکەکەوە دەست پێەکە لەگەڵ دروستبوونی مناڵەکە ئەوە زکماکە جۆری دووهەم ئەوانەیە کە وەرگیراون واتە لە دەوروبەرەوە وەرگیراون واتە مناڵەکە هیچی نییە لە دایکە بێ بە هۆکارێ لە هۆکارەکان ئەوەی دەرەکیەکان تووشە بێت ئەوە جۆرەکانێتی تەبان هەر یەک لەم دوو جۆرە جۆری وردتریان هەیە بۆ نمونە ئەوانەی زکماکیەکان چل جۆری ڕئیسیمان هەیە هەر جۆرەیشیان چەند بەشێکی وردتری لێ بێتەوە جۆرە وەرگیراوەکانیش لە پێشووە زۆر زۆر کەم بوون واتە 20 ساڵ پێش ئێستا کە من لە دڵی مناڵان دەستم پێکرد زۆر زۆر چەند دانەیەک بوون ئێستا زۆر فراوان بووە بە هۆکاری ئەو هۆکار بە تایبەتی دوای کۆرۆنا دوای کۆڤید جۆری نەخۆشیەکانی وەرگیراوەکانی دڵ زۆر زیای کرد زیاتری کرد باشە دکتۆر با ئێمە لە زگماکیەکان دەست بکەین وتە چل جۆری جیاوازمان هەیە کام لەوانە زۆر زۆر باون و زۆرترین مناڵ هەیە بەڵێ تەبعەن باوترین جۆریان ئەوەیە کە لە کون نێوانی سکۆڵەکانە. سکۆڵە چییە؟ پێم وایە ئەگەر دیاری کەم لەسەر ئەمە زۆر باشترە. بۆ نمونە ئەمە نازانم لێرە ئەگەر ئەگەر هاوڕێیان زوومی بکەن بۆی دکتۆر بتوانێت ڕوونی کاتەوە سپاسیان ئەکەین. تێبگەین لە دڵی مناڵ، دڵی مناڵ یا دڵی گەورەش هەر وایە بەس ئێمە تەوان چونکە دکتۆری دڵی مناڵین باسی ئەوە کەین دوو ژوورمان هەیە لە خوارەوە پێڵین سکۆڵە ئەم بەشە سوورەیە و ئەم بەشە با بڵین پەمەیانە ئەمانە بە گوێچکەلە هەر یەکێک لەم دیوارانە بۆ نمونە ئەمە تەوان لای چەپە ئەمە لای ڕاستە ئەم دیوارە سکۆڵەکان جیاکاتەوە ئەجا مەبەستم باوترین جۆری کون لەم دیوارایە بەڵێ. 30% جۆرەکانە واتە 30% هەموو نەخۆشیە زکماکیەکان ئەم جۆرە ئەیگرێتەوە کە ئەمە زۆرترینە وابزانم جا ئەم جۆرەیش جۆری وردتری هەیە واتە چوار جۆری ئەمانیش چوار جۆری تریان هەیە واتە جگە لەوەی کە خۆی چل جۆری سەرەکی هەیە بە چوار لەم هەریەکەیان جۆرە هەیانە چوار هەیانە پێنج بە جیاواز بەڵێ. جیاوازن لەبەرئەوە ناتوانی بڵێ ئەڵێی هەمووی باس بکەم بەڵام ئێمە لە باوەکانە ئەمەی کە خەڵک پێڵێ کونی دڵ ئەمە زۆرترینیانە بەڵێ جۆرێکی ترمان هەیە لە بەشی سەرەوە پێڵێن کونی نێوان گوێچکەلەکان ئەمە لە سا هەشت بۆ دوانزەیە سا دەیە بە گشتی جۆرێکی تر ئەم سەمامانەیە تەسکە بێ ئەمە بۆری سی پێڵێن کاچێ خوێنەوا بۆ سیەکان ئەم سوورە ئەمە پێڵەن شا خوێنبەر ئەگەر سەیری کەن ئەلێرەوە وازحە کە بڵێین تەسک بوونەوە تیا ڕووبا. جۆرێکی تر هەیە موعەقەدترە واتە چەند دانەیەک لەمانەیە بۆ نمونە کونە لەگەڵ سەمامەیەکە جۆرێکی تر ئەم شاخوێنبەرە تەسکە ئەمانە ئەو باوانەن کە ئەیبینین مانگانە و ڕۆژانە و زۆر دووبارابنەوە بەڵام کێشەکەی زکماک چییە؟ ئەوە نییە هەموو جۆرەکان لە یەک کاتا دەرکەون. بۆ نموونە ئەگەر باسی بەشی خوارەوە بکەین ئەم کونەی بەشی خوارەوە جۆرێکمان هەیە هەر لە چەند ڕۆژی یەکەما دەرەکەوێ بەڵام هەر هەمان کون جۆرێکمان هەیە لە دە ساڵ و دوانزە ساڵ و 20 ساڵە دەرەکەوێ. دکتۆر چۆن ئەیزانن چۆن دەرەکەوێ؟ دەرکەوت نیشانەکانی مەبەستە نیشانەکانی جیاوازن نیشانەکانی بۆ نمونە نیشانە هەیە کە شینە نیشانەی تر هەیە شین نییە یانی ئەمە دوو گروپی ڕئیسین ئەوانەی شینن وازحە کە شین بووەوە ئەیبا بۆ پزیشک ئەڵێ مناڵەکەم شینە ئەو گرنگترین شت ڕەنگە چکە تۆ ئەو مناڵە کە لە دایکە بێ ڕەنگێتی ڕەنگەکەی نائاسایی بوو ڕێکەی با بۆ پزیشک بێگومانی با پزیشکی گشتی مناڵان پزیشکی گشتی مناڵانی ژەی نێرە بۆ پزیشکی پسپۆری وردی دڵی مناڵان ئەمە جۆرێکیانە جۆری دووهەمیان نا ئەوانن کە شین نین ئەسڵەن یانی بۆ نمونە بە شێوەیەکی تر دەرەکەوێت بۆ نمونە ئەو مناڵە وەزن زیاناکات هیچ زیاناکە یاخۆ ئارەق زۆر زۆرەکاتەوە زۆر زۆرەکاتەوە دایە پۆشی لە خۆیە کاتەوە جا مناڵی پچکۆلە بە تایبەت ئەگەر چەند مانگ یا چەند ڕۆژێ تەمەنی یا چەند مانگێ تەمەنی بێ کە شیرەیتێ شیرەکە ناتوانێت تەواو بکا و بە تایبەتی ئەگەر لەسەر مەمکی لەسەر سنگی دایکی بێ ئەو کاتە هەر ناتوان شیرەکە تاوکە زوو زوو دەمی لێبەرەیە هیلاکە بێ ئەخەوێت لەبەرەوە مناڵەکەشی زیاناکە ئەنجا لەگەڵ یا عرەقە کاتەوە لەشی هەمووی گەرمە بێ ئەڵێ مناڵەکەم زۆر گەرمە پاشەوە هەندێکیان هەیە زوو زوو التهابی سنگ ئەگرێت بۆ نمونە هەری با بۆ دکتۆر ئەڵێ کۆکە وەڵامەتی گرە هەفتەیەک ئەڕواتەوە ماڵەوە و ئەگەڕێتەوە بۆ خەستخانە جارێکی ئەگەڕێتەوە ئەمە ئەو نیشانانەن کە وامان لێکا شکی لێ بکەین تەبەن کە شکی لێ کرد پزیشک فەحسێکە ڕاستە فەحسکردنەکەی بە ڕێگەی بینین ئینجا بە دەست ئینجا بە سەماعە بەم شێوەیە ئەگەیتە یعنی ئەنجامێک کە ئەمە باشە بنێرم بۆ پزیشکی دڵی مناڵان ئنجا ئەو کاری ئێمە دەست پێ ئەکا باشە دکتۆر بەگشتی کە مناڵێک ئەم کێشە زگماکیانەی تیا دروست بێت بەڵێ. لەگەڵ دروستبوونیەوە لە بڵێن لە ناو سکی دایکیا ئەم شتە دروست ئەبێت یاخود بێگومان. ئەکرێ لە دواتریشا بێ؟ ئەگەر گەر باسی زگمایەکان بوون یەکەم جار تەعریفم کرد پێناسەم کرد بەوەی کە ئەو نەخۆشانەن کە لە پێنج هەفتەی سکەکەوە لە ناو لە بەشەکانی دڵا چونکە دڵی مرۆڤ دڵی مرۆڤ یەکەم جار وەکو یەک tube وایە یەک بۆریە ئەم بۆریە چیەکە ناوچەی چوار ناوچە جیا بێتەوە کە جیا بۆوە دوایی ئەسوڕێت بە دەوری یەکە لە سێ بۆ پێنج هەفتەی ناو سکی دایکی ئەو سوڕانە ڕوەیە ئەبێ بە چوار ژوور کە بوو بە چوار ژوور ئەو دیوارانەی کە دروست نەبوون دروست دەبن جاری وایە کێشە لەو دیوارانە دروست دەبێ ئەم کێشانە دروست دەبێ لە پێنج هەفتە بۆ حەوت هەفتە ئەو کاتە ئەسڵەن بە سۆنەریش نەبینراوە کە ئەسڵەن ئەم ئافرەتە سکی هەیە دڵەکە بە تەواوی حەوت هەفتە تەواو بووە. کەوایە ئەتوانین لەویا یەکلایی کەینەوە کە ئایا دڵی مناڵەکە نەخۆشە یان نا لەناو سکی دایکیا؟ بێگومان بەس لێرە با هەڵوێستەیەکی لەسەر کەین ئێمە باسی حەوت هەفتەمان کرد حەوت هەفتە واتە دایکەکە جارێ نەیزانی سکی هەیە ڕاستە. تێستی نەکردووە ڕاست. لە هەشت هەفتە دەرەکەوێت سکی هەیە ئەچێ بۆ لای دکتۆری سۆنەر ئینجا ئەڵێ دڵی لێیاوە لە حەوت هەفتە بۆ هەشت هەفتە دڵی ئەبینێ لێیە خۆ پێکهاتەی نابینرێ ڕاست. چونکە زۆر زۆر وردە ئەنجا مناڵەکە بۆنمونە لە ناو سکی دایکیا گەورە ئەبێ لە چ هەفتەیەکا ئێمە تەشخیسەیەکەین ئەگەر بمانەوێ بیکەین لە شانزە بۆ 22 هەفتە ئەوە ڤیزیتی یەکەمە بەڵام جۆرێک هەیە کە ئەوە ئەبێ زۆر زۆر باش بی لەو کارە کە پێڵێن ئێمە تەبان تەشخیسی پێشوەختەی پێڵین لە ناو سکی دایکە بۆ نەخۆشەکانی زگماکنە ئەگەر زۆر زۆر باش بی لە 14 هەفتە بۆ پانزە هەفتە ئیکۆی بۆ ئەکەی بەڵام بە سەراحەت ئەوە ئەبێ زۆر efficient بی و بە خۆشحاڵیشەوە لە عێراقا ئێمە ئەیکەین بەس زۆر باش ئەو جۆرە و جۆرەکانی تریش هەر یەکەم جار دوانزە ساڵە دەستمان پێ کردووە و لە هەموو عێراقا دەستمان پێ کردووە بە training ی پزیشکانی دڵی مناڵان تایبەتی من هەموو ساڵە لە بەغا دەوریان بۆ ئەکەمەوە بۆ فێرکردنی چکە بە سەراحەت لە ناو سکی دایکا دەست پێ بکەین زۆر باشترە. کۆمەڵێ باشی هەیە لەوانەیە هەندێک کەس بڵێ ئەی خۆ ئێوە چارەسەری ناکەن بۆچی ئەچن تەشخیسێکن تەبانەوە قسەیەکە پێشوەختەیە چونکە علم لە لە تەتەورایە ئێستا لە هەندێک حاڵەتا دەست پێکراوە بە چارەسەرکردن بێجگە لەوە تۆ گەر بزانی ئەم مناڵە شتێکی هێتی هەیە ئەو کاتە ئامادەکاری نەفسیەن مادیەن بۆ حازرەکەی کە مناڵێک یەت پێویستی بە چارەسەرە ئەم شتانێکی پێویستە. واتە بۆ دوای لەدایک بوون. جا ئەمە دکتۆر ئەمە جێی دەستخۆشیە بەڕاستی با من لێرە پرسیاری کە دروستە بێ باشە دکتۆر چی وا ئەکات کە ئەم مناڵە ئەو نەخۆشیە زگماکیەی هەبێ ئایا کێشەکە لە بۆماوەییە ئایا کێشەکە لەوەیە کە مەسەلەن خۆراکی خراپ، جگەرە کێشان لەلایەن هەم دایک لە کاتی سکپڕیا هەم کەسانی چواردەوری چی وا ئەکات ئەمانە دروست بێ؟ ئەتوانم بڵێم تا ئێستا ئەوەی زانست زانیوێتی لە سا بیستی هۆکارەکانە لە سەتا هەشتای نەزانراوە تا ئێستا هێواش هێواش هەندێ شت زانستی دڵی مناڵان زۆر تازەیە یعنی هەموو تەمەنی زانستی دڵی مناڵان بێجگە لەوانەی یەکەم جار بە تەشریح دۆزیویانەتەوە کە ئیشی تیا ئەکرێ لە پەنجاکانەوە ئیشی تیا ئەکرێ ئی سەدەی پێشوو و بە قورسی لە ساڵی هەشتاوە ئیشی تیا ئەکرێ لە ساڵی هەشتاوە دوای دروستکردنی ئیکۆ و ئەوانە ینی زۆر زۆر تازەیە زانستێکی زۆر زۆر تازەیە ئەوەی تا ئێستا زانراوە لە سا بیستێتی بۆ نمونە هەندێک نەخۆشی با بڵێن پیاوترێ کۆنیشانە یاخود با بڵێین بە بە ئینگلیزی پێڵێن syndromes ئەمانە لە کوردیا پێڵین کۆنیشانە کۆنیشانە ینی کۆمەڵی نیشانەیە وەکو داون وەکو نەخۆشی داون وەکو ئەوانی تر ئەمانە دڵیان لەگەڵای کێشەی دڵیان لەگەڵای ئەمە یەک دوو ڤایرۆس هەندێ ڤایرۆس ئەیکات زۆر کەمە بەڕاستی هەندێ نەخۆشی دایکەکە هەیە تەسیرەکە بەڕاستی نەخۆشی شەکرەی دایک دەوری زۆر زۆرە ئەوەیە شتێکە کە ئێستا زۆر تەرکیزی لەکەین زۆر زە و بۆیە ینی بە سوپاسەوە بە سوپاسەوە ئێستا لە سلێمانی بە تایبەت ئەوانەی پزیشکی با بڵێین نیسائیەن واتە ژنان و مناڵ بوون زۆر تەرکیزیان لێکن چونکە ئەزانن زۆر کێشەی بەدواوەیە بۆ مناڵەکە لەبەر بۆ دایکەکەش بێگومان لەبەرەوە یەکێ لەو شوێنانەی تەرکیزی لێکرێ دڵی مناڵە ئەوە یەکێکە لەو هۆکارانە هەندێک دەرمان هەیە بەکارێت هەرچەند ئێستا پزیشکان زۆر زۆر وریان لەو بابەتە بڕواناکەم ئێستا زۆر دەرمان تەسیری هەبێ بەڵام کۆمەڵێک هۆکار هەیە کە تا ئێستا نەزانراوە هەرچەنە ئێمە سەراحەت من لە زانکۆی سلێمانی لە بەشی مناڵان زۆر زۆر اهتماممان بۆ مۆزوعەیە و بە سەراحەت یعنی بە شانازیەوە ئەڵێم یەکەمین لە عێراقا لەو مۆزوعە تا ئێستا دوو paper مان ئێستا حازرە بۆ لایەنی جنتیکی کورد کورد و عێراقیش عەرەبیش تایە لە دوو حاڵەتی دڵی مناڵانە و ئینشاڵا لەم نزیکانە نەتایجەکانمان دەرەچێ بڵاوکرێتەوە کە یەکەمە ینی لەوە کە من بێگومانم چکە لەو بەجالە زۆر ئیشەکەم ماوەی حوت ساڵە کە زۆربەی نەخۆشە زکماکەکان پەنجەمۆرێکی جیناتی پێوەیە. ڕاست. دەست خۆش دکتۆر. دکتۆر ئەگەر باسێکی چارەسەریەکانمان بۆ بکەیت. بەڵێ. تازە باسی ئەوەت کرد خەریکە ئەیدۆزینەوە لەناو سکی دایکیشا چارەسەر بکەین. بە وردی بۆمان باس بکەی لە دوای لەدایک بوون لە پێش لەدایک بوون چارەسەرەکان چۆنە؟ لە پێش لەدایک بوون جارێ تازەیە ناتوانرێت زۆر هیچی ئیعتیمادی لەسەر کرێ لە ئێستا چونکە لە چن لە دوو حاڵەت چەند سێ حاڵەتایە باس دەکرێ و لە کوردستانیش نەکراوە تا ئێستا چۆن کۆمەڵی ئیمکانیەتی زۆر تایبەتی ئەوێ ئێستش لە مەرکەزی ئەبحاسەکان ئەکرێن جارێ بەڵام ئەوەی لە دەرەوەیە زۆر زۆر پێشکەوتوین تایە بەڕاستی منەگەر مقارنەی کەم ساڵی 2006 کە دەستمان پێکرد یەکەم جار هەر خۆمان یەکەم جار یەکەم جار نەمانەتوانی ئیکۆیە بکەین ئیکۆیەک ڕۆژ لە دەرەوە ئێستا ئێستا بە هیچ شێوە هیچ جۆرە هیچ جۆرە کردارێکی قەستەری نییە بچێتە دەرەوەی ئەم وڵاتە. واتە هەمووی لە ناو خۆیە؟ هەمووی قەستەرە یانی قەستەرەوەی کە لە ڕانەوە چیتە سەرەوە و بەلایەنی کەمەوە لە سا شەستی بۆ حەفتای نەشتەرگەریەکانیش هەر لە ناوخۆ ئەکرێت نەشتەگەری کرانەوەی سنگ کە ئەوەیش بەڕاستی پێشکەوتنێکە لە سفرەوە بۆ ئەمەی ئێستا هەیە ڕاستە لەبەرەوە چارەسەرەکان گۆڕاون لە دوای لەدایک بوون لە دوای لەدایک بوون سێ جۆر چارەسەری ڕئیسی هەیە یەکێکیان ئەوەیە کە متابەعەی ئەکەیت و دەرمانی ئەیەیتێ واتە تەنها بە دەرمان چارەسەرێکەی ئەتوانم بڵێم نیوەی حاڵەتەکان بەو بە شێوەیە. نمونە چین ئەو دەرمانانە دکتۆر؟ بەڵێ ئەو دەرمانانە بۆ نمونە من وەکو باسی باوترین جۆری نەخۆشیەکانم کرد کە ئەو کونی بەشی خوارەوەی دڵە. VSD پێ ئەڵێن بە ئینگلیزی واتە کونی نێوان سکۆڵەکان. ئەمانە دەرمانیان نێینێ کە حەجمی دڵ بچووک بکاتەوە هەروەها دەرمانیان نێینێ ئەو زەختەی لەسەر لای چەپی دڵ هەیە کەم بێتەوە ئەو کاتە دڵەکە بچووکە بێتەوە زۆری کات پرسیارێکی زۆر جوانە چێ زۆری کات ئەم نەخۆش ئەم قسەیەکە ئەڵێ دکتۆرەوە دەرمانەی تێ بۆچی تێ قسەکەی زۆر تەواو بۆ ئەوەی تێ کە حەجمی دڵ کەم بێتەوە بەڵام ئایا ئەو دەرمانە بۆ داخستنی کونەکەیە؟ نەخێر. ئەی چۆن؟ خۆی خۆی چارەسەر ئەکات؟ بەڵێ خۆی هەموو زۆربەی کونەکان قابلیەتی خۆداخستنیان هەیە بەڵام تۆ پێویستە یارمەتی بیت ئەو زەختە ئەو pressure ە ئەو نەی لەسەر نەمێنێ لەسەر ئەو کونە ئەو قەراغاین لەبەرەوە growth ەکە ینی گەشاکە بەرامبەرێک ئەمە جۆرێکە لە چاکبوونەوە تۆ یارمەتی ئەیەیت خوای گەورە یارمەتیەیە کە چاک ببێتەوە من بە زۆربەی بە هەموویان نەخۆشەکان بەو شێوەیە ئەڵێم ئەمە چارەسەری یەکەمە چارەسەری دووهام ئەوەیە ئەگەر نەتوانی ئەم ئیشە بکەیت و فەشەلت هێنا لەوەی بە دەرمان بتانی چارەسەری کەیت ئەو کاتە چیەکەیت ڕێگەی قەستەرەمان هەیە کە بە خۆشحاڵیەوە ئەڵێم زۆر زۆر پێشکەوتووە و ئێستا سەراحەت ئێمە لە سلێمانی یەکێکین لەو شوێنانەی کە کە نمونەمان پێوەرەگیرێ ئەڵێ لەوێ ئەو شتە کراوە بۆ نمونە کونی خوارەوەی دڵ کونی سەرەوەی دڵ هەموو هەموو زۆربەی ئیشەکان ئێستا بە قەستەرا ئەکرێت ئەمە قەستەرە دوای ئەوە نەشتەرگەری ئەمێنێ نەشتەگەری بۆ حاڵەتە تایبەتەکانە کە بە قەستەرە ناکرێ ئەو کاتە بە ڕێگەی سنگکردنەوە من بە خۆشحاڵیەوە ئەڵێم پزیشکی نەشتەرگەرەکەی خۆمان دکتۆر دیار کە ئێمە یەک تیمین لە سلێمانی بۆ نمونە بەشی سەرەوەی دڵ کە کونی بەشی سەرەوەی دڵە ئەو یەکەم کەسە لە عێراقا ئەتوانێت لە تەنیشتەوە بیکات. واتە دووبارە پزیشکێکی شاری سلێمانی ئەو سەرکەوتنە گەورەی بێگومانم بەڵێ ینی ینی سەیرکە من ئەو مەجالە بینم ئەبەم شێوەیە زۆر زۆر پێشکەوتووە لێرە بەداخەوە من بەس لایەکیم بەدڵ نییە ئەویش ئەوەیە پێویستی بە support ە پێویستی بە پشتگیریە بەڕاستی چۆن چکە لە هەموو دنیا لە هەموو دنیا من نمونەیەکی بچووکتان بەمە هەرچەند لەوانە ماوەی کاتی بەرنامەکەتان زۆر نەبێ لە میسرا دکتۆر مەجدی یعقوب هەیە ئەو کابرایە کابرایەکی جەراحێکی زۆر گەورەیە خۆی لە بریتانیاژی ئەگەر سیرکە کابرایەکی وا گەورە چۆن گەورە بووە لەبەرەوەی لە میسرا کۆگنۆیە و خەستەخانەیەک هەیە هاوکاری خەڵک ئەکرێ چونکە زۆربەی نەخۆشە زگماکیەکانی دڵ کاکە خەڵکی فەقیرن پێویستیان بە هاوکاریە ئێمە لە ناوێ ناژی نەزانین لە سا نەوە و پێنجیان خەڵکی داماون خەڵکێکن معاشی نییە پارەی نییە مناڵی زۆرە سەیرەکەی ئەوەی ئەو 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 بەڵایەکی بۆ هاتووە ئێ ئەگەر تۆ شوێنێک نەبێ هاوکاریت کا شەبەکەکەی بۆ بکڕێ بۆ نمونە شەبەکەیەک بە مەبلەغێکە ئێ خۆ شەبەکەی لە دەرەوەیە خۆ لێرە دروست ناکرێ ئێ ئەبێ ئەوەی بۆ بکڕێ بۆ ئیشی بۆ بکرێ ئەمە هیوادارین کە ئەوەش دووبارە لایەنی دارایی ئەو خەڵکانە زۆر یانی ئەوە بەڕێی من بەڕێی من ئەگەر support ی لەو بارەوە زیا بکرێ زۆر زۆر ئیشی گەورەتر ئەکرێ. دەست خۆش دکتۆر. باشە دکتۆر ئەمە باسی نەخۆشیە زگماکیەکانمان کرد با بێینە سەر نەخۆشیە گواستراوەکان ئەو نەخۆشیانە دووبارە چین کە ئەگوازرێنەوە و کامیان زۆر باوە؟ بەڵێ وەڵای من زۆر ئیهتیمام بەم مەوزوعەش هەیە لەم بارە نزیکی تا ئێستا پانزە paper م بڵاو کردوێتەوە کۆمەڵێ نەخۆشیە بوو لە دوای کۆرۆناوە بڵاو بۆ لە دوای کۆرۆناوە کۆمەڵێ نەخۆشی بڵاو بووەوە کە پێشتر نامۆ بوون بە ینی بە هیچ شێوەیە نەمانە بینی بەو شێوە زۆرەی کە ئێستا هەیە تەبەن هەریەکەی فکرێکمان هەیە دوای ئەو paper انە گەر بچنە ناوەوە ئەتوان بە چەند سەعات قسەتان بۆ بکەم لەوە بەڵام بە کورتی و کورتی کورتی و پوختی ئەوەیە دوای کۆرۆنا کۆمەڵێک پەنجەمۆری هینمان بۆ دروست بووە جینێتیکی کە زیایی کردووە ئەو نەخۆشیانە ئەوانیش ئیلتیهابی ماسولکەی دڵە ماسولکەی دڵ هەروەها ئیلتیهابی بۆرێکانی دەوری دڵە ئێمە لە ساڵی 2010 یەکەم کەیسی کاوەساکیمان تەشخیص کرد لە عێراق کە نەخۆشیەک بوو زۆر زۆر کەم بوو 2010 نەخۆشی کاواساکی ئەگەر پێشمان بڵی چی ئەو کاواساکی ئەو نەخۆشیە کە لە ماسولکەکانی دڵەیە لە بۆرەکانی دەرەوەی دڵەیە لە پێستەیە لە چاوەیە زۆربەی و نەخۆشانە ئێستا گوێیان لێم بێ یەکسەر ئەزانن چونکە لە سلێمانیە ژمارەیەکمان هەیە تابعیانەکەین لەو کاتەوە من قەزدمەوەیە. ئەو کاتە بە هەموو ساڵەکان لە 2010 تا 2017 paper ێکم لەسەر بڵاو کردەوە 35 case م توانی کۆکەمەوە بەڵام ئێستا لە یەک ساڵە 22 case مان هەیە لە دوای کۆڤیدەوە لە یەک ساڵە لەبەرەوە ئەمە ینی نەخۆشیە وەرگیراوەکانی زیاد کردوە هەروەها نەخۆشیەکانی تریش بۆنمونە جۆری خواردنمان گۆڕاوە جۆری مناڵ قەڵەوە بێ زەختی بەرزە بێتەوە چەورەکانی بەرزە بێتەوە بۆرەکانی گیرێ هەروەها ئیلتیهابی دڵ زیای کردوە بە تایبەتی تای ماسولکەی دڵ ئەویش شتێکی زۆر زۆر نامۆیە و مناڵێک لە ساغیەوە ئەچێتە ژووری عینایە ڕاست یعنی زۆر زۆر حاڵەتێکی ناخۆش دەست خۆش دەست خۆش دکتۆر زۆر زۆر سپاس دەکەین بە پرۆگرامەکەمامەت پڕ کرد لە زانیاری هەر زۆر بەخێر بیت بەو شێوەیە هاتینە کۆتایی پرۆگرامی ئەمڕۆمان هیوادارم تەندروست باش بن ئاگاتان لە تەندروستی خۆتان و مناڵەکەشتان بێت خواتان لەگەڵ. دووبارە سپاس بۆ دکتۆر و سپاس بۆ ئێوەش کە بینەرمان بووین تا بەرنامەیەکی تر بەخواتان ئەسپێرین خواتان لەگەڵ.